سڵاوتان لێبێ ئازیزانم، ئێوارەتان باش، هیوادارم تەندروست باش بن. ئەمڕۆش هاتینەوە لاتان بە تەوەرێکی تازە. ئینجا ئەمڕۆ کۆمەڵێک هەواڵمان بۆ ئامادە کردوون و کۆمەڵێک زانیاریتان پێدەین. ئینجا بابەتی ئەوڕۆمان سەبارەت بە تەندروستی ددانەوە، سەبارەت بە جیاوازی جوانکاری و پاراستنی تەندروستی ددانەکانمانە. ئینجا جیا لەوە میوانێکی تایبەتمان هەیە کە بە زووم لەگەڵمانە بەشدارە بێت کە داهێنانێکی کردووە. بە ورد و درشتی باسی هەموو ئەو بابەتانە کەین. ئەمڕۆ لەگەڵمانە بن لەگەڵ ڕاسان. سڵاو لێبێ ڕاسان، چۆنی؟ سڵاو لێبێ لیندا، تۆ باشیش؟ هەر بژی، زۆر تەندروستی چۆنە؟ زۆر باشم. یەخوا باش بیت. سڵاوتان لەبێ خۆشەویستانم، هیوادارم ئێوەش هەموو لایەکتان زۆر زۆر دڵخۆش و تەندروست باش بن. ئەم ئێوارەیەش لەگەڵ هاوکارم لیندا هاتینەوە خزمەتتان، هیوادارین کۆمەڵێ بڕگە و بابەت و زانیاری زۆر تایبەت بهێنینە خزمەتی ماڵەکانتان و ببینەوە میوانێکی ڕۆحسوکی ماڵەکانتان لە ئەمڕۆشە. جا هەر وەکو دکتۆر لیندا ئاماژەی پێیە، لێرەیە ئەمڕۆ بابەتی زۆر تایبەتمان هەیە لیندا، باس لە زۆر شتی تایبەتەکەین، پزیشکی پسپۆڕی تایبەتمان لەگەڵایە کە نازانم بڵێم پزیشکە، نازانم بڵێم مامۆسایە، نازانم بڵێم هونەرمەندە، دکتۆرێکی تایبەتمان لەگەڵا بێ، ئیشەڵا لەگەڵمان ئابن تا کۆتایی. بێگومان. ئینجا ڕاستان من ئەو پرۆگرامانە زۆر دڵم خۆشە کە داهێنانێک باسەکەین، ئینجا ئەگەر داهێنانەکە لەلایەن کوردێکەوە بێ، لەلایەن دکتۆرێکی دەرمانسازی کوردەوە بێ، ئەوە هەر زۆر زیاتر دڵخۆشە بم. ئینجا ئەمڕۆ میوانداری دکتۆر دەرباز ئەحمەدمان کردووە کە پزیشکی دەرمانسازە. ئەم داهێنانێکی کردووە و دەرمانێکی تازەی دۆزیوەتەوە کە لە سەرەتای تاقیکردنەوەیەتی. جا لەگەڵمانە. سڵاو لێ بێ دکتۆر. سڵاوم، کاتتان باش، سوپاس بۆ میوانداریتان. هەر بژیت. یەکەم پرسیارم ئەمەوێ بۆ دەست پێ بکەم، ئەم دەرمانە بۆ کام نەخۆشیە دەروونیەکانە و جیاوازی چییە لەگەڵ ئەو دەرمانانەی کە ئێستا لە بازاڕا هەیە، یعنی سوودەکەی لە چاو ئەوانە چییە؟ دووبارە زۆر سوپاس. من دکتۆر دەربازم لە وڵاتی ئەڵمانیا، لەگەڵ پرۆفیسۆرێکی ئەڵمانی بە ناوی هۆلگەر شتارک بەیەکەوە دیزاینی دەرمانێکی نوێمان کرد بۆ چارەسەری نەخۆشیەکانی ماخۆلان و دووجەمسەری مەزازی و شیزۆفرینیا و هەروەها ئەو کەسانەی کە ئاڵوودەی مادەی هۆشبەرن لە ڕێگای چالاککردنی receptor ێک واتە وەرگرێکی ناو مێشکی مرۆڤ بە ناوی Trace Amine Associated Receptor 1 واتە TAAR 1. تەبعەن جیاوازی ئەم دەرمانە لەگەڵ دەرمانەکانی تر ئەوەیە کە نابێتە هۆی قەڵەو بوون و کێش زۆر بوون، نابێتە هۆی ئەوەی نەخۆشەکە 12 سەعات یاخود زیاتر بخەوێ و بەردەوام هیلاک بێ، یاخود پرۆلاکتینی بەرز بێتەوە لە پیاواندا دەبێتە هۆی ئەوەی مەمکیان گەورە بێت. و هەروەها نابێتە هۆی کاریگەری لاوەکیەکان لەسەر سێکس و لایەنی جنسی. باشە دکتۆر ئەگەر باسێک زۆر چاکە ئەگەر باسێک لەوە بکەین ئەم دەرمانە چۆن کار لە مێشکمانەکە، واتە شێوازی کارکردنەکەی لەسەر مێشکمانە چۆنە؟ تەبعەن ئەمە receptor ێکە لەناو مێشک کە لەناو خانەکاندا هەیە و لەناو هەموو بەشەکانی مێشک بڵاوبۆتەوە بە ناوی Trace Amine Associated Receptor 1 کە بێتە هۆی کۆنترۆڵکردنی Regulates Dopamine Firing یەعنی کۆنترۆڵی ڕژانی دۆپامین ئەکات لە هەر شوێنێک کە دۆپامین زیایە ئەبێتە هۆی کەمکردنەوەی کەمکردنەوەی firing ی دۆپامین، لە هەر شوێنێک کە دۆپامین کەمە ئەبێتە هۆی زیادکردنی لەو شوێنانەی کە بەرپرسن لە cognition و motivation، واتە حەزەکە حەزی بە ژیان هەبێ و motivate ی هەبێ، مەسەلەن motivation نازانم بە کوردی بڵێم چی. هاندان. هاندانی کەسێک. Cognition یش واتە زیرەکی و مەسەلەن بیرچوونەوە و زاکیرە و تەرکیز لەو شوێنانە. هەروەها نەک تەنها لەسەر ئیش لەسەر regulate ی دۆپامین ئەکا، بەڵکو لەسەر regulate ی ڕێکخستنی سیرۆتۆنین و glutamate یش ئەکات، بەم میکانیزمە ئیش ئەکات. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر ئێستا لە کام قۆناغی لێکۆڵینەوەدان؟ چونکە ئێمە ئەزانین کە کاتێک کە هەر کەسێک دەرمانێک بەرهەمەێنێ، دەرمانێکی تازە کۆمەڵێک قۆناغی زۆری هەیە تاوەکو ئەگاتە ئەنجام. ئێوە ئێستا لە کام قۆناغەیان؟ ئێمە لە قۆناغە سەرەتایەکانی drug discovery ین، واتە ئێمە لە کۆمپیوتەرا نەجاحەتمان هێناوە، ئێمە لە سوپەر کۆمپیوتەراش environment ێک ژینگەیەکی واقعی وەکو مێشکی مرۆڤ دروست ئەکەین، وەرگرەکەی ناو مێشکی مرۆڤ ئەیەنین لەگەڵ ligand ەکە واتە دەرمانەکە، لە کۆمپیوتەرا موقارەنەیەکەین کە ئایا ئەم دەرمان و ئەم ligand ە لەگە ئەم receptor ە یەکەگرن، بە چ binding energy یەک یەکەگرن، و مەسەلەن لەسەر receptor ی TAAR one لەگەڵ amino acid ی aspartate 103 چەند دووری هەیە، مەسەلەن بە ئەنگشترۆم ئەپێورێ 2.7. ئێمە لە کۆمپیوتەرا superiority مان هەیە، باشترین لە منافسەکانمان وەکو ئولۆتارۆن کە منافسمانە. ئێمە لەو قۆناغەیە باشترین کە لە کۆمپیوتەرا بە هەمان setup مقاڕنەی منافسەکانمان یان خۆمان بکەین، ئێمە binding energy یەکەشمان باشترە و هەروەها نزیکیشمان لە aspartate 103 لە amino acid ەکەوە زیاترە. ئەمە medicinal chemist ەکان لێی تێگەن. بەڵام من هەر وتم بۆی کە. پێداچونەوەی بۆ کرا شتەکان هەمووی زانستیە و پێشتریش بەڵگەکانم بەڵگە زانستیەکانم بۆ کەناڵی کوردسات ناردووە. زۆر چاکە دکتۆرەگە باسێک لەو لەم قۆناغەیە ئەمە لە کۆمپیوتەر کۆتایی هات لە کۆمپیوتەر نەجاحەتی هێناوە ماوە لە in vitro دەرمانەکە دروست بکرێت لەسەر خانەکە تاقی بکرێتەوە بزانین بە فعلیش یەکەگرێت باش. بۆیە لەم قۆناغەیە drug discovery لەم قۆناغی ئێستامانە پێویستمان بە وەبەرهێنەر یاخود سپۆنسەر هەیە لەبەرئەوەی ئێمە تەقریبەن drug discovery 500 هەزار دۆلار نیو ملیۆن دۆلاری زیاتر تێچێت تا گاتە clinical trial بەڵام ئەو پارانە لە ڕێگای حکومەتی ئەڵمانیەوە دابینەکرێت. بەڵێ. بەڵام حکومەتی ئەڵمانی ئەگەری 30 بۆ 40 لە سەدی هەیە کە ئەوەی ئێمە قبوڵ کا لەبەرئەوەی داتاکانی ئێمە تەنها کۆمپیوتەریە بەڵکو ئەگەر بێت و من in vitro داتام هەبێت کە پارەیەکی کەمی تێچێ ئەو کاتە ئەگەری وەرگرتنی fund ی گەورەترم زۆرترە لە حکومەتی ئەڵمانی ئەوکات 100% fund بۆ in vivo وەرەگرم ئەوەی کە لەسەر مشک تاقیەکەنەوە کە لەسەر مشکیش تاقی کرایەوە ئەو کاتە ڕەنگە out license بکرێت بۆ pharma ی گەورە بدرێت بە شەریکە گەورەکان یان زانکۆکە بۆ خۆی investigational new drug apply بکات. بەڵێ. باشە دکتۆر بە پێشبینی خۆتان تا ئێستا تا ئەم کاتەی تا ئەم قۆناغی کە بەڕێزتان تیان چەندێک ماوەتان پێچوو تا گەشتنە ئەم قۆناغە و بە پێشبینی خۆشت چەندێک کاتی تری پێویستە تاوەگەی بگاتە ئەوەی کە ئەم قۆناغە ئەم دەرمانە لەسەر مرۆڤ تاقی بکرێتەوە؟ تەبعەن زۆر سوپاس. ئێمە تەبعەن چەند ساڵێکی پێچێ بۆی کە لە کۆمپیوتەر دیزاینی بکەی بەس لەبەرەوەی من بە تەنیا نیم لەگە پرۆفیسۆر هۆلگە شتارک ئیشم کردووە. پرۆفیسۆر هۆلگە شتارکیش already pitolisant دەرمانێکی خستووەتە بازاڕەوە کە لەسەر مرۆڤیش نەجاحەتی هێناوە بۆ narcolepsy و هەروەها دەرمانێکی تری دۆزیوەتەوە کە لەسەر حەیوانات نەجاحەتی هێناوە لەسەر ئاژەڵان ماوە لەسەر مرۆڤ تاقی بکرێتەوە بۆ گلاوکۆما. لەبەرئەوەی ئەو هاوکارم بوو و supervise ی منی کرد و سەریعتر ئیشەکان جێبەجێ بوو، ئێمە لە ماوەی هەشت توانیمان هەموو داتا کۆمپیوتەرییەکان کۆتایی پێ بێنین، هەموو in computational studies. بەڵێ دەست خۆش دکتۆر. بەڵام بۆ دروستکردنەکەی سێ هەفتەی پێ ئەچێت کە 3740 دۆلاری تێ ئەچێ و هەروەها تاقیکردنەوەکانی سێ مانگیان پێ ئەچێت in vitro. دوای ئەوە شەش مانگیش بە تەخمین بۆی لەسەر مشک تاقی بکرێتەوە pharmacokinetic study ەکەی وەربگیرێ بزانێت چۆن هەڵەمژرێ لە مەعیدەوە بۆ ناو خوێن لە خوێنەوە چەند لە سەدی ئەڕوات بۆ ناو مێشک و چۆن دەرەدرێتە دەرەوە ئایا عەزیەتی گورچیلە و جگەر و دڵ نایات لە هەموو خاڵەکان نەجاحەت ئێنێ ئەو کاتە ئەتوانین بڵێین بەڵێ دوای pharmacokinetic study معامەلاتی بۆ ئەکرێ بۆی لەسەر مرۆڤ تاقی بکرێتەوە. بەڵێ. دەست خۆش دکتۆر. دکتۆر گرنگترین ئاستەنگەکان چین لە بەردەم ئەم توێژینەوەیە کە هەیە و ئەتەوێ لێرەوە ئاماژەی پێ بدەیت؟ ئا. دەست خۆش بێ بۆ پرسیارەکەت. بژیت. گەورەترین ئاستەنگم ئێستامە کە لەبەرئەوەی تەنها داتای کۆمپیوتەریم هەیە و داتای عەمەلیم نییە لەبەرئەوە تەقدیمی patent مان کرد بۆی کە مافەکەمان بپارێزین و سڕی میهنەکەمان بتوانین بە ئاشکرا structure ەکەی پیشانی هەر کەسێک بەین نەتوانێت لێمان بدزێ بەڵام Patentstelle لە زانکۆی Heinrich Heine University دوسلدۆرف داوای wet lab data مان لێکە. گەورەترین ئاستەنگی من لە ئێستاما ئێستایە بۆ تەرتیبکردنی 20,000 یۆرۆ بۆ تاقیکردنەوە سەرەتاییەکان. ما باقی شتەکانی تریش زۆر پێش بەپێی پێشبینیە کۆمپیوتەرییەکان هەمووی optimal result ە یانی مەسەلەن هەم کاریگەری خراپی لەسەر دڵ نابێ هەم لەسەر گورچیلە و جگەر نایبێ هەم لەسەر receptor ەکانی تر ئیش ناکا selective ە لە کۆمپیوتەرە نەجاحەتی هێناوە ماوە لە عەمەلیشا نەجاحەت بێنێ ئەگەر لەوە نەجاحەت بێنێ ئەوەکانی تر ئاسانترە و زایدەن گەورەترین ئاستەنگی تریش ئەوەیە لەبەرئەوەی receptor ی TAAR1 receptor ێکی نوێیە لە ساڵی 2006 یەکەم ligand ی بۆ دۆزراوەتەوە تا ئێستاش لە 2010 شەریکەکان دەستیان کرد بە دۆزینەوەی دەرمان بۆ receptor ی TAAR1 لەبەرئەوە receptor ێکی نوێیە هێشتا investigation ی لەسەرەکەن لێکۆڵینەوەی لێکەن بۆ نەخۆشیەکانی تری بۆنمونە وەکو قەلەقی یاخود خەمۆکی لە دوو جەمسەری مەزاجیە یاخود سایکۆسس لە کاتی parkinsonism ە کە ئەمانە زۆر زۆر چارەسەریان بە زەحمەتە لەبەرئەوەی limitation هەیە لەو دەرمانانەی کە هەمانە بە تایبەتی لە خەمۆکیدا ئەکرێ مەسەلەن ئەگەر کەسەکە دوو جەمسەری مەزاجی هەبێت دژە خەمۆکیەکان تووشی فکرەی خۆکوژی کا یان تووشی stage ی mania ی بکا. بەڵێ. ئەکرێ مەسەلەن نەخۆشی وەکو ماخۆلانمان هەیە کە trend ە لە ناو گەنجانا وەکو ADHD چارەسەری هەر ئەسڵەن نییە تەنها stimulant ەکان هەیە کە نەخۆشەکان مدمینە بن لەسەری و دکتۆرەکانیش حەز ناکەن بینووسن و هەروەها ئەگەر کەسەکە bipolar ی هەبێت لەگەڵ ماخۆلانەکەیە ئەوە هەر زۆر خراپە contraindicated هەر ناتوانێت stimulant ەکانیش وەربگرێ و چارەسەری ماخۆلانەکەی هەر نەکرد. باش دکتۆر ئەگەر باسێکمان لەبەرئەوەی لەو بۆ بکەی. investigation ئەکەن بۆ نەخۆشی تر بۆ TAAR1 باشە. لەبەرئەوەی هێشتا بە تەواوی ڕوون نییە. بەڵێ. ئەوە هەم بۆ ئێمە ڕاستە هەم بۆ منافسەکانیشمان ڕاستە. بەڵام خەبەری زۆر خۆش بەڕێوەیە مژدەیەکی گەورەم پێیە بۆ هەموو ئەو نەخۆشانەی کە بەدەست. ئەو نەخۆشیە دەرونیانەوە ناڵێن بە تایبەتی ئەوانەی ئاڵودەی مادەی هۆشبەریان ئەلکهولن کە ئەم دەرمانە ئیتر بەبێ ئەوەی stimulate ی بکا هیچ حەزیان نامێنێ بۆ ئەو موخەدەراتە یان مادە هۆشبەرەی کە پێشتر وەریان گرتووە لە ڕێگای ڕێکخستنەوەی دۆپامینەوە. باشە دکتۆر وەک زانیاری بەڕێزتانە لە ئێستایا نەخۆشە دەروونەکان ڕوو لە هەڵکشانە و زۆر زۆر هەیە لە جیهانا بە پێشبینی بەڕێزتان ئەگەر ئیشەڵا هەموو ئەنجامەکانی ئەم تاقیکردنەوەی بە سەرکەوتوویی تەواو بێت بەڕای خۆتان لە 10 ساڵی داهاتووە نەخۆشە دەروونە قورسەکان چی لێ بەسەریە چارەسەرێکی جیاوازی بۆ ئەدێزرێتەوە و لەلای ئێوە پێشبینی چۆنە بۆ 10 ساڵی تر تایبەت بە نەخۆشیە دەروونیەکان؟ خەبەرەکان هەموویان زۆر زۆر خۆشن و زایدن بە تایبەتی بۆ نەخۆشە دەروونیەکان بە تایبەتی بۆ شیزۆفرینیا کە negative symptom ەکانی زۆر بە زەحمەت چارەسەرەکرێت کە کەسەکە social نابێت ڕقی لە کۆمەڵگایە حەز ناکات تێکەڵی خەڵک بێ و بە تایبەتی لەبەرئەوەی هەنێک دەرمان وا ئەکا کە مەترسی بۆ خۆی یا بۆ دەوروبەری دروست کا کە وا ئەکا تووڕە بێ بەهۆی ئەو دەرمانانەوە. یاخود ئەو دەرمانانەی کە وتم مزاعەفاتەکانی موت بەهۆی قەڵەوبوون و لاوازبوونی بواری سێکسی و بێتاقەتبوونی هەمیشە وا ئەکا ئەم نەخۆشە حەز نەکا دەرمان بخوا. بەڵام ئەو دەرمانانەی کە بە ڕێگاوە نێنە ناو بازاڕەوە ئەوانە ئەو مزاعەفاتانەیان نابێ و زایدەنیش guideline ی لە antipsychotic یانی نەخۆشیە دەروونیەکان ئەگۆڕێ بە تەواوی. خەبەرەکان هەموویان زۆر زۆر خۆشن. بە تایبەتی ئەو کەسانە ئەزانن کە زۆر زۆر لێکۆڵینەوەی لێ ئەکەن و بە تایبەتی لە نەخۆشیە دەروونیەکان زۆر ئەخوێننەوە. بەڵێ دەست خۆش دکتۆر دەرباز زۆر زۆر سپاس دەکەین کە لەگەڵمانا بووی هەر بژیت هەر بژیت زۆر سپاس هیوادارم بەردەوام بیت هەر بژیت سەرکەوتوو بیت زۆر سپاس. سپاس بۆ ئێوەش خۆشحاڵ بووم من زیاتر. هەر بژیت. کاتێکی خۆش بۆ ئێوە. زۆر زۆر سپاس دکتۆر گیان بۆ تۆش. بەڕاستی ئەم جۆرە داهێنانە زۆر مای دڵخۆشیە کە لە گەنجێکی کورد کە بەم شێوەیە داهێنانی کردووە بە دوای ئەوە کە دەرمانێکی بەم شێوەیە بدۆزێتەوە کە هیچ زیانێکی لاوەکی نەبێت لە چاو دەرمانەکانی پێشتر کە ئەمە زۆر مایەی دڵخۆشیە بەڕاستی ڕاسان و شانازی پێوەکەین لێرەوە. بەدڵنیای و لە دڵەوە هیوای سەرکەوتن بۆ دکتۆر دەرباز دەخوازین هیوادارین سەرکەوتوو بێت و تەواوی ئەنجامەکانی زۆر زۆر بە باشی بڕوات و تا چەند ماوەیەکی کەش ئەم دەرمانە بێتە تەواوی جیهان و کوردستانیشەوە بە تایبەت. جا لیندا وەکو هەمیشە کە ئێمە باسەکەین تازەترین پێشکەوتەکان و تازەترین دەرمانەکان هێنینە کورسات تەندروستیەوە بۆتان ئەویش ئێستا باسی ئەومان کرد کە یەکێک لە تازەترین لە پێشکەوتنەکان بۆ چارەسەری جۆرێ لە نەخۆشیە دەروونەکان کە ئەویش شیزۆفرینیایە هیوادارین دکتۆر دەرباز هەر سەرکەوتوو بێت و بە کار و دەرمانی زۆر زۆر باشتر و بە چارەسەری زۆر زۆر باشتر بینەوە. جا لیندا بینە سەر بابەتەکەی خۆمان کە بابەتە سەرەکیەکەی خۆمان باز لە دەمودانەکەین و باز لە تەندروستی دەمودانەکەین لە ئەمڕۆیە لە یەکێک لە هەواڵەکانمانە لە تازەترین توێژینەوەکان تایبەت بەوەی کە چارەسەرێک لە چارەسەرەکان دۆزراوەتەوە تایبەت بە کلۆری ددانی مناڵەکان کە ئەگەر ئەم مادەیە بۆ مناڵ بەکار بهێنرێت یارمەتی ئەوەی ئەیات کە لە ڕێگەی کلۆری و ڕێگەدانی کلۆری و زیاترکردنی کلۆرەکەی بیپارێزێت. جا با بەیەکەوە زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە فەرموون. دەرئەنجامی توێژینەوەیەکی بەرفراوان کە لە ئەمریکا دەریخستووە پێکهاتەی silver diamine fluoride 38% دەتوانێت کلۆربوون بوەستێنێت لە منداڵدا ئەگەر هەموو 6 مانگ جارێک بەکاربهێنرێت. توێژینەوەکە کە لە زانکۆی میچیگان ئەنجامدراوە، پسپۆڕانی زانکۆکە ئاماژە بەوە دەکەن کە silver diamine fluoride شلەیەکە کە پسپۆڕانی نەخۆشیەکانی دەم و ددان دەتوانن بەکاری بهێنن بۆ وەستاندنی کلۆربوون، بە پێچەوانەی amalgam مادەکانی دیکەوە بۆ بەکارهێنانی ئەم مادەیە پێویست بە هەڵکۆڵینی ددانەکان یان دەرزی لێدان ناکات. جا لە چوارچێوەی توێژینەوەکەدا توێژەران هەستیان بە هەستان بە بەکارهێنانی ئەم مادەیە بۆ 830 منداڵ بورن و دەرئەنجامەکان دەریانخستووە چارەسەرەکە بە سەرکەوتوویی توانیویەتی کلۆربوون لە زیاتر لە 50% حاڵەتەکانا بوەستێنێت و لەوەش گرنگتر سەلامەتی و پارێزراوی بەکارهێنانێتی. دکتۆر مارگریتا فۆنیتا سەرپەرشتیاری تیمی توێژینەوەکەیە و ئاماژە بەوە دەکات، دەرمانەکە سەلامەت و پارێزراوە بۆ بەکارهێنان تەنانەت بۆ منداڵی تەمەن یەک ساڵیش. بوونی ددان یەکێکە لە نەخۆشییە هەرە باوەکانی لە تەندروستی دەم و ددان لەناو منداڵانی ئەمریکا، شارەزایان ڕایدەگەیەنن زیاتر 40% منداڵان لە ئەمریکا بەدەست کلۆربوونی ددانەوە دەناڵێنن، ئەوان دەڵێن ئەم دەرەنجامە ڕەنگە یارمەتیدەر بێت کە لە داهاتوودا ئەم مادەیە لەلایەن بەڕێوەبەرایەتی خۆراک و دەرمان لە ئەمریکا FDA پەسەند بکرێت بۆ چارەسەری کلۆربوونی ددان. بێگومان هەر داهێنانێک ئەکرێت ئێمە زۆر بە خۆشحاڵیەوە لێرە پێتان ئەڵێین لەبەرئەوەی هەر داهێنانێک بێگومان بۆ ئاسانتر کردنی هەم ئیشی دکتۆرەکانە هەم ئەوەی کە نەخۆشەکە کەمتر ئازار ببینێ و باشترین چارەسەر وەربگرێت و بۆ ئەوەی کە چارەسەرەکەشی کە وەریگرت نەیەتەوە سەر هەمان نەخۆشی دووبارە. ئەمە ئەو چەند خاڵانەن کە زۆر گرنگن لە هەر داهێنانێکا کە لەبەرچاو بگیرێن. بێگومان ئەو داهێنانەی کە ئێستا باسمان کرد باسی لەوە کرد کە ڕێگەیەکی زۆر باش و گونجاو بۆ ئەوەی کە چارەسەری کلۆربوون بکرێت کە ئەمە هەم ئیشی دکتۆرەکان ئاسانترەکات هەمیش نەخۆشەکە چارەسەرێکی باشتر وەرەگرێت. بەدڵنیایەوە جا لیندا یەکێک لە خاڵە زۆر زۆر گرنگەکان کاتێک پزیشکێکی ددان ئیش بۆ مناڵێکە ئەبێ زۆر زۆر ئاگاداری ئەوە بێت کە بە کەمترین ئازار ئیش بۆ ئەم مناڵە بکات. ڕاستە. جا بە خۆشحاڵیەوە لێرە ئەم توێژینەوەیە باس لەوە ئەکا کە ئەم مادەی کە بەکارەهێنرێ بەبێ دەرزی ئازارشکێن و بەبێ لێگرتن هیچ کێشەیەک بۆ مناڵەکە دروست ناکا، لەم کاتەیە مناڵەکە لە داهاتوو ئەتوانێت جارێکی تر سەردانی پزیشکی ددان بکاتەوە بەبێ ئەوەی هیچ ترس و قەلەقیەک بۆ پزیشکی ددان دروست بێت. وەی بە خۆشحاڵیەوە کە ئەمە یەکێکە لە مادە زۆر زۆر باشەکان کە ئەتوانرێت لە نۆرینگەکانی تایبەت بە پزیشکی ددانا پزیشکێکی ددان تایبەت بۆ منداڵ بەکاری بێنێ بۆ ئەوەی ڕێگری بکات لە دووبارە کلۆر بوونەوەی دانی مناڵەکە ئەتوانرێت هەر شەش مانگ جارێ بەکار بهێنرێتەوە. دەست خۆش ڕاستان بێگومان ئاماژەت بە خاڵێکی گرنگ دا لەبەرئەوەی زۆربەی کەسەکان هەیە هەیە فۆبیای هەیە بە دکتۆری ددان. گەورەش گەورەشمان بینیوە فۆبیای هەیە بە دکتۆری دان. من بیستومە بمنە فۆبیا بە ئاو فۆبیا بە بەرزی فۆبیا بە تاریکی بەس فۆبیای دکتۆری ددان جا زۆریش باوە هەم مناڵ هەم گەورە لە دکتۆری دان ئەترسن زۆر کەسە ناسم چارەسەریەکان ناکا لەبەرەوەی لە دکتۆری دان ئەترسێ بێگومان ئەو داهێنانانە بۆ ئەوەیە کە ئیشی دکتۆرەکە و ئیشی نەخۆشەکەش ئاسانتر بێت. ئینجا دووبارە ئاماژە بە داهێنانێکی تر ئەدەمەوە بۆتان کە داهێنانێکە بۆ ئەوەی کە چیتر بەر بەرکەوتنمان نەبێت لەگەڵ تیشکە زیان بەخشەکان. بێگومان ئەو تیشکانە کە بۆ نەخۆشێک بەکاری ئەهێنین بۆ حاڵەتی پێویستە و لەوانەیە بە جارێکیش کێشەیەکی وا گەورە نەنێتەوە بۆیە بەکار ئەهێنرێ بەڵام بێگومان نەکردنی باشترە ئەگەر جێگرەوەیەکی باشمان هەبێ ئنجا با بچین بۆ لای ئەم هەواڵە بزانین جێگرەوەکەمان چییە و داهێنانە نوێیەکەمان چییە. پسپۆڕانی زانکۆی لۆزیانا ستەیت سیستەمێکی نوێی وێنەیی بەرهەم دەهێنن کە دەتوانێت ببێتە شوێنگرەوەی تیشکی ئێسکی ددان بەبێ بوونی زیانی لاوەکی. ئەم توێژینەوە نوێیە پشت دەبەستێت بە بەکارهێنانی غسولێکی تایبەتی دەم و ددان لەگەڵ ڕووناکییەکی تایبەت کە پێکەوە وێنەی ددانەکان بەرهەم دێنێ بەبێ بەکارهێنانی چارەخواز بە تیشکە زیانبەخشەکان و سەرهەڵدانی زیانی لاوەکی. پسپۆڕان ئاماژە بەوە دەکەن، بە مەبەستی ئەنجامدانی ئەم پرۆسەیە، سەرەتا چارەخوازان غەرغرەی ناو دەم بە مادەی indocyanine green دەکەن، پاشان بەهۆی ڕووناکییەکی تیشکی ژێر سوور دەتواندرێت سەرجەم کلۆری و درز و گرفتەکانی دیکەی ددان ببینرێت. جا سەبارەت بە جیاوازی ئەم سیستمە نوێیە و سیستمەکانی دیکەش، شارەزایان جەخت لەوە دەکەنەوە کە ئەم سیستمە هیچ زیانێکی لاوەکی نییە و سەلامەتە بۆ بەکارهێنان و لە ڕووی نرخیشەوە هەرزانترە و چارەخواز دەتوانێت بە نرخێکی کەم سوود ببینێ لەم سیستمە. لە لایەکی دیکەوە پسپۆڕانی تەندروستی دەم و ددان جەخت دەکەنەوە لەوە، ئەم سیستەمە دەتوانێت وێنەیەکی ڕاستەوخۆ و بەردەوام بخاتە بەردەم ئێمە تا لە ڕێگەیەوە بتوانین ڕاستەوخۆ گرفت و کێشە تەندروستیەکانی دەم و ددانی چارەخواز دەستنیشان بکەین. ئەوان دەڵێن بەهۆی ئەمەوە ئێمە دەتوانین ئاسانتر و وردتر حاڵەتەکان دەستنیشان بکەین. کەواتە ئازیزان و دووبارە دڵخۆشین کە داهێنانێکی ترمان پێوتن کە ئەمەش داهێنانێکی زۆر گرنگە هەم لە ڕووی نرخەوە هەم لە ڕووی ئەوەی کە زیانی کەمترە و ئاسانتریشە بۆیە دڵخۆشین بەو داهێنانانە و دڵخۆشین کە ئێمە هەموو جارێ ئەو هەواڵە خۆشانەتان پێدەین. دەستت خۆش بێ لیندا بۆ هەواڵە تایبەتەکانە. جا لیندا ئێستا بڕگەیەکمان هەیە بڕگەیەکی زۆر تایبەتە کە ئەویش ڕاستکردنەوەی بۆچوون و هەڵە باوەکانە لە نێوان هاوڵاتیانە. ئەمڕۆش تایبەت بە نەخۆشیەکانی دەمودان و تایبەت بە دەمودانمان بڕیارمان ناوە باسێک لەو هەڵە باوانە بکەین کە لە نێوان هاوڵاتیانە زۆر باوە. لیندا یەکێک لە هەڵە زۆر زۆر باوەکان کە لە ئێستا بیستومانە ئەڵێ ئەگەر ددانم ئازاری نەبێت ئەوا هیچ کێشەیەکی نییە. با تۆزێ ئەمە ڕوون بکەینەوە. زۆر زۆر کەسم بیستووە کە کاتێ تەنها ئازاری ئەبێ ئنجا سەردانی پزیشکی ددان ئەکا. جا بن باسێکی سادەترین شتی نەخۆشەکانی ناو دەم و ددان بکەم کە کلۆریە و کە زۆرترین ڕێژەشی هەیە. ئەم کلۆریە چەند هەنگاوێک و چەند ئاستێکی خۆی هەیە. بۆ نمونە لە مامنا لە سادە و لە مامناوەند و لە زۆر قورسەوە. لە زۆر قورسەکەیا تۆ هەست بە ئازارەکەیەکی کاتێ ئەگاتە دەمارەکە و ئازارە بۆ دروستەکا و ئەو کاتە بێ دەمار بڕینیشی بۆ بکەی لە هەمان کاتا. ئەی بۆ تۆ نایەی لە سەرەتاوە ئاگاداری بیت؟ شەش مانگ جارێ سەردانی پزیشکێکی ددان بکە ئەگەر ڕەشاییەک یاخود با بڵێین وەکو تارماییەک و سێبەرێکت لەژێر دانەکەتەوە بینی ئەو تۆ کلۆریو هەیە بەبێ ئەوەی هیچ ئازارێک هەبێت ئەبێ ڕاستەوخۆ سەردانی پزیشکێ بکەی بۆ ئەوەی کە بتوانێ ئەم کلۆریەو بۆ لابات و بۆ پڕکاتەوە و نەگا بە دەمارەکە و بۆیە لێرە گرنگی ئەمە لێرەیە کە تۆ ئاگاداری پێشوەختی دەم و ددانی بی چونکە ئەو کلۆریانە هەتا نەگاتە خاڵەتە قورسەکەی لەوانەیە هەستیاریەکی زۆر کەمە بۆ دروست کا کە زۆربەی جار بەداخەوە هاوڵاتیانی ئێمە پشتگوێ خەن هیوادارم ئەمە ببێت بە هۆشداریەک بۆتان کە هیچ کات پشتگوێی نەخەن چونکە ئەو کاتە خوا نەخواستە ئەبێ بە دەمار بڕین دەمار بڕینیش چەند هاتن و چوونێک و کۆمەڵێ پارەی زۆریە پێویستە. ڕاستە بێگومان دەست خۆش ڕاستە ڕاستی من گلەیەکم هەیە زۆر جار هەیە کەسەکان بە ئازاریشەوە ناوەستن یانی خۆی ئازار نیشانەیە باشە بەڵام کەسەکە ئازاریشی هەیە هێشتان هەر ئامادە نییە بچێت بۆ ئەوەی کە پشکنین بۆ خۆی بکات جا من پێیان ئەڵێن پێش ئازاریشە بێ بڕۆن. وانیە زۆر زۆر حاڵەتم بیستووە کە کاتێ ئازارێکی زۆر زۆری دانی هەیە بەڵام سەردانی نەخۆشخانەکان ئەکا بۆ ئەوەی ئازارشکێنێکی بۆ بەکار بێنێت و دوایی ناچێ بۆ لای دکتۆری دان ئاخر تۆ بۆ نمونە کە ئازاری ددان هەیە بە ئازارشکێنێ حەل نابێ ئەبێ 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 بنەڕەتێکە و بنچینەکەی حەل بکەیت. بێگومان زۆر ڕاستە ئنجا با بچین بۆ خاڵی دووەم من ئەمەوێ بۆتان باس بکەم خاڵی دووەممان ئەڵێت ددانە شیرەکانی مناڵ گرینگ نین چونکە لەگەڵ گەورەبووندا دەکەون ئەمە بۆچونێکی زۆر هەڵەیە لەبەرئەوەی ددانە شیرەکان وەکو ڕێڕەوێکن بۆ ددانە هەمیشەیەکان کاتێک کە ددانە شیریەکان گرنگی پێنەدرێت بێگومان ددانە هەمیشەیەکان کێشەیان بۆ دروست دەبێت چۆن؟ کاتێک کە ددانە شیرەکان زوو زوو کەوتبن و گرنگی پێنادە یاخود کلۆرە بن و گرنگی پێنادە یاخود کێشەت نییە کە مناڵەکەت سەر و سێ ساڵە مەمکە مژە بەکارەهێنێت و وای لێکات کە ددانەکانی خوار و خێچ ببن دوایی کە گەورە بێت ددانە هەمیشەیەکانی دێن ددانە هەمیشەیەکانیشی هەر بە خواری یەنەوە ئینجا خواری ددانەکان چەند تەنها ئەوە نییە تۆ ددانت خوارە و لە ڕووی دەرەوەیە دیارە و ئەبێت تەل دابنیت ئەوەشە کە کاتێک کە ددانەکان خوارن زۆر کەس هەیە ناتوانێت بە باشی ددانەکانی پاکاتەوە بە بۆنی ئەوەی کە خوارە کەوایە خوارەکە ئەبێتەوە هۆی کلۆربوونیش ئەبێتە هۆی ئەوەی کە کێشەی تریش بۆ ددانەکانت دروست بکە بۆیە بەوەیە ئەزانین کە زۆر گرنگە ئێمە ددانەکانی مناڵەکانمان بپارێزین بۆ ئەوەی کە لە دواترا تووشی حاڵەتێکی ناخۆشتر نەبن هەتا ئەوەی کە ئەمەوێ دووبارە ئاماژە بۆ بدەمەوە کاتێک کە شەویلگەی مناڵ کێشەیەکی هەیە تکایە تکایە لە مناڵیا بیبەن چاکیکەن لەبەرەوەی کاتێک کە گەورە ئەبێت ئەوەنە نەشتەرگەریەکی ناخۆش ئەبێ بکات بۆ ئەوەی چارەسەری ئەوە بکە کە تەسەوڕی ناکەیت بەڵام ئەگەر لە مناڵیە چارەسەر ببێت تەنها بە تەلێکە کە لە دەوری سەرا دائەندرێت بەپێی کات وردە وردە شەویلگەکە چاکە بێت ئەگەر لە پشتەوە بێ یاخود لە پێشەوە بێت. جا لیندا ئەگەر دایک و باوکان ئەم حاڵەتە باس بکەن من شتێکی زۆر زۆر سادەیان پێ ئەڵێم ئەگەر تۆ دانە شیرەکانی مناڵەکەت بە گرنگ نازانی ئەگەر ئەو مناڵە و پێش کاتی خۆی دانەکەی بکەوێ ئەو کاتە بەچی نان بخوا؟ ئەی مناڵەکەی تۆ چۆن ئەتوانێ نان بخوا؟ کەوتنی دانەکانە لە پێشوەختی خۆی کەواتە هۆکارێکە و نیشانەیەکە بۆ ئەوەی کە ئەو مناڵە تووشی بەدخۆراکی و زۆر کێشەی تر ببێ بۆیە زۆر زۆر گرنگی بە دانی شیری مناڵەکانتان بەن. جا لیندا بچینە لای سێیەم هەڵە کە هاوڵاتیان بەمە باوە باسی ئەوەکەن کاتێ دانێک سپی بێت واتە تەندروستە و هیچ کێشەیەکی نییە. با تۆزێ باسی ئەمە کەین لیندا. هەر ددانێکمان پێنج ڕووی هەیە ئەگەر تۆ بۆ نمونە بەس ڕووەکەی پێشەوەی سپی بێ ئەی ئەو چوار ڕووەی تری ئەی ئەگەر تۆ ڕووەکەی پێشەوەت سپی بێت و بەڵام یەکێک لەو چوار ڕووەی ترێ کلۆر بێت ڕەشایی لە ڕووی یەکێ لەو چوار ڕووەی ترا هەبێت بۆ نمونە سەر ڕووی دانەکەت یاخود پشتی دانەکەت ئەگەر دانەکەت سپی بێت و تۆ لە جوانی دەرەوە و لەبەر ئاوێنەیە کە ئەیبینی سپیە و هیچ کێشەیەکی نییە ئەی چۆن نەتوانی بەشی ناوەوەی ببینی ئەو کاتەکە کلۆرە و ڕەش بووە و بەڵام تۆ هەستی پێ ناکەی بۆیە ددانێک کە سپی بێت و جوان و ڕەونەقدار بێ مانای ئەوە نییە کە ئەمە بە تەواوەتی تەندروستە لەوانەیە هەستیاریشی هەبێ بەڵام تۆ پشتگوێی بخەی بۆیە زۆر زۆر گرنگە کە تەنها گرنگی بە لایەنی جوانکاری نەیەن لەم کاتە. ڕاستە بێگومان دەست خۆش ڕاستم بۆ ڕوونکردنەوەکەت ئنجا من ئەمەوێ بێمە سەر خاڵی چوارەم. بەڵێ. خاڵی چوارەم زۆر گرنگە ئەڵێ شەربەتی لیمۆ بۆ پاککردنەوەی ددان سەلامەتە. جا ئەمە زۆر زۆر هەڵەیە. بەس سەلامەت نیە. چەند جاری تریش باسمان کردووە هەر زۆر خراپە. بەس ئەمەوێ پێتان بڵێم کە چۆن خراپە کاتێک کە تۆ بێگومان ئێمە ئەڵێین کاتێک کە لیمۆش ئەخۆیت نابێ بچی یەکسەر ددانت بشۆی لەبەرەوەی زیان بە ددانەکەت ئەگەیەنێ بەڵام هەنێک کەس هەیە هەر بەڕاستی لیمۆکە بەکارێنێ بۆی دانی بشوا کە ئەمە لەوانەیە زیانێکی زۆر گەورە بە مینای دانەکانت بگەیەنێ بۆیە بە هیچ شێوەیەک ئەم جۆرە ترشانە. نابێ بەکار بهێنرێن بۆ ئەوەی کە ددانەکانی پێ بشۆیت یاخود پاکی بکەیتەوە، مەیبینە بڵێ ترشە و پاکی کات و ئەمانە زیانێکی گەورە بە ددانەکان تەگەیەنێت، ئەبێت بە هەویری ددان خۆی بیشۆیت. ئینجا ڕاستان با شتێکیشت پێ بڵێم. ئەها وتم من غەرغەرە ئەکەم لە کاتی ددان شۆردنا بە قسەم کردیت. دەتەوە. دەیەڵە با بزانم بینەرانی دەبێ بە قسەمان کەن. با دووبارەی کەمەوە نە کاتێ نەگەن. کاتێک کە تۆ هەویری دان بەکار ئەهێنیت پێویستە کات کە غەرغەرە نەکەیت بە ئاو. واتە هەویری دانەکە بۆی لە ناو دەم تا بمێنێتەوە و بە تەواوەتی سوودی لێ ببینیت. من پێشتر غەرغەرەمە کرد بەڵام لەو پرۆگرامە وابزانم مانگێک زیاترە وایە. بەنزیکەی. باشە بڕیارم دا کە غەرغەرە نەکەم و ئێستا نایکەم بێگومان سوودی زیاترە بینم بۆیە ئەمە ئێوەش سوودی زیاتر ببینن لەمەودا غەرغەرە مەکەن. پێم خۆشە پێم خۆشە لەوە کە لە بە قسەی ئەوە کردوم زۆر زۆرم پێ خۆشە هیوادارم بەردەوام بیت. جا لیندا یەکێکی تر لە هەڵە باوەکان کە باس لەوەکەن پێویستە هەمیشە ڕاستەوخۆ لە دوای نان خواردن دان بشۆین ئەمیش یەکێکە لە هەڵە زۆر زۆر باوەکان کە خەڵک زۆر وا ئەزانێت کە کاتێک کە نانی خوارد ڕاستەوخۆ لە دوای نان خواردنەوە دان بشوا سوودی هەیە بەڵام بە پێچەوانەوە زۆر زۆر هەڵەیە چونکە کاتێ تۆ نانە خۆی ئاستی ترشێتی ئاستی هاوسەنگی ترشێتی لە ناو دەم و دانتا تێگەچێت و ناو دەم و ددانت ترشەوێ و کاتێک تۆیت بەم فڵچەیە هەوڵەی ناو دەم و ددانە بشۆی ئەم ترشێتیە زیان بە مینای دانەکان ئەگەینێ هەروەک لیندا باسی کرد کە بە هیچ شێوەیەک نابێ لیمۆ بەکار بێنن بۆ پاکردنەوەی ددانەکانتان ئەمیش بە هەمان شێوەیە کاتێک کە تۆ نانە خۆی ترشێتی ناو دەمە زیاکە و ئەگەر تۆ بێی فڵچە بەکاربێنی لەگەڵ ئەم فڵچەیەیا و کاتێک تۆ ئەم لیمۆ و ئەم ترشێتیە بەکارێنی لێخشاندنێک بۆ سەر ڕووی مینای ددانەکە و زیاکە کە زیان بە مینای ددانەکەت ئەگەیەنێ. ڕاستە دەست خۆش ڕاستە ئینجا من ئەمەوێ تۆزێ بە پەلە ئەو دوو خاڵەی تر باس بکەین خاڵی شەشەم هەمیشە دەتوانین لە ئاوێنەوە کلۆربوونی دانەکانمان ببینین ئەمە بۆچوونێکی هەڵەیە لەبەرئەوەی ددان خۆی پێنج ڕووی هەیە بێگومان هەموو کاتێک ناتوانین ددانەکانمان ببینین بۆیە ئێمە پێشنیارەکەین کە پشکنین بکەن ئەگەر بێت و ئازاریشتان نەبێ پشکنین بکەن بۆی بزان ئایا ددانەکانتان سەلامەتە بۆ ئەوەی ئەگەر کێشەیەکیشی هەبێ زوو پێڕابگەن و چارەسەرەکەتان چارەسەرەکە بۆتان ئاسانتر بێت. جا لیندا یەکێکی تر لە هەڵە زۆر زۆر باوەکان ئەوەیە کە بیستوومانە ئەڵێ تا گەنجی دەمودانە مەشۆ دوایی کە چویتە تەمەن و پیریەوە ئەو کاتە دەمودانە بشۆ چونکە تەنها نەخۆشەکانی پوک و دەمودان بەس لە کاتی پیری و لە کاتی تەمەنا دەرەکەوێ. ئەمیش بەڕاستی وا نییە و زۆر زۆر هەڵەیە، هەر لە مناڵێکەوە هەتاوەکو گەنجێک و هەرزەکارێک و زۆر زۆر تەمەنەکانی سەرووترە هەمووی چانسی بە هەمان شێوە هەیە بۆی تووشی نەخۆشیەکانی ناودەم و پوک و ددان بێت. جا ئەمڕۆ بە دڵنیایەوە لەسەر ئەو بابەتە ڕۆین و زانیاری زیاتر وەرەگرین و پزیشکی پسپۆڕ تایبەت بە بابەتەکەمان لەگەڵایە کە لەسەر یەکە بە یەکەی خاڵەکان ئەدوێین. بەڵام پێشەکی وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە بۆلاتان. دوبارە سڵاو ئازیزانم ئینجا بۆی زیاتر باسی بابەتەکەمان بکەین کە جیاوازیەکەین لە نێوان چارەسەری پزیشکی و جوانکاری بۆ دەم و ددانەکانمان میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕەوا جەمال پسپۆڕی جوانکاری و چارەسەری نەخۆشەکانی دەم و ددان و تیشکمان کردووە. دکتۆر بەخێر بێیت. زۆر زۆر سپاس. هەر بژیت. زۆر بەخێر بێیت. دکتۆر ئەمەوێ ڕێک لەوە دەست پێ بکەم جیاوازی چیە لە نێوان چارەسەری پزیشکی و جوانکاری چونکە لەوانەیە زۆر کەس پێی وابێ هەر چارەسەرێک بۆ ددانەکان ئەکرێت ئەکرێتە قاڵبی جوانکاریەوە. ڕاست. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە و بەرنامەیەکی زۆر باشتان هەیە هیوادارم بەردەوام بن. بە نسبەت جیاوازی لە نێوان چارەسەری دانەکان و جوانکاریە دوو شتی زۆر جیان هەنێکیان پێویستی هەنووکەییە و با بڵێن گرفتێکی هەیە چارەخوازەکە یا نەخۆشەکە جایتر ئەو گرفتە ئازار بێت هەوکردن بێت نەتوانینی قسەکردن و چوزام هەنێک جۆری برین هەیە لە ڕوپۆشی ناوەی دەم زیاتر ئەوانە دروستەبن گرفت بۆ قسەکردن بۆ هەناسەیان دروستەکەن ئەمانە ناچنە قاڵبی جوانکاریەوە و زیاتر توانین بڵێین وەکو چارەسەرێکی کتوپڕی گرنگە کە پزیشکی پسپۆر چاودێری ئەو چارەخوازە بکات. بە نسبەت جوانکاریەوە ئەو بابەتانە ئەگرێتەوە زیاتر کە پەیوەندە بە دەرکەوتنەوە چ لە ڕووی ئەوانەوە کە وەکو جەنابتان هەم کاری بێژەریش ئەکەن جگە لە کارە پزیشکیەکە وەکو خۆم کە با بڵێین زیاتر لەسەر شاشە و یان گۆرانی وتن و ئەوانە یان ئەو کەسانی کە با بڵێین سیاسیەکان کەسانی با بڵێین بەناوبانگەکان ئیتر چ ئەکتەر و چ شانۆکار و مامۆستا بە هەمان شێوە کە ژمارێکی زۆر. خوێندکار وانەی لێ وەرەگرێ، ئەمانە هەموو حەزەکەن کە دانیان بە شێوەیەکی جوان دەرکەوێ. ئەمانە زیاتر ئەچێتە بابەتی جوانکاریەوە، ئەویش چەند جۆرێکی هەیە جوانکاری. ئیشاڵا وردە وردە باسی ئەکەین. زۆر چاکە دکتۆر گەر باسێک لەوە بکەین لە چ کاتێکا بڕیار ئەدرێ کە جوانکاری بۆ نەخۆشەکە بکرێت و لە چ کاتێکیشا بڕیار ئەوە ئەدرێ کە چارەسەری کێشەکەی بکرێ؟ زۆربەی جار گەر هاوڵاتیەک خۆی کێشەیەکی هەبێ ئازارێکی دەمودانی هەبێ کە یەت بۆ لای بەڕێزتان یەکەم شت ئەڵێ حەزەکەم دانەکەم سپی بێتەوە پێشەوەی ئازارەکەی چارەسەر بکرێ بۆ نمونە پێشەوەی ئازارەکەی نەمێنێ خەمی ئەوەتی کەی دانەکەی سپیە بێتەوە و کەی دانەکەی بۆ جوانەکەن جا ئێوە چۆن ڕێنمایی و ئەم نەخۆشانە ئەکەن؟ ئەزانی زۆر گرنگە کە پزیشک بە ویژدانێکی سافەوە بڕیار بات لەوەی کە چارەخواز چی ئەوێت و چی لە بەرژەوەندی چارەخوازەکەیە ئەوەی پێ بڵێت. بەڵام بەداخەوە هۆشیاری تەندروستی لە لای زۆرینەی کۆمەڵگای ئێمە هەتا ئێستاش ئەتوانم بڵێم بە ڕادەیەکە چاولێکەری زۆر زۆر کاریگەری هەیە لەسەری. نازانێت تەندروستی دانەکان گرنگترە لە جوانی دانەکان بەڕاستی من هەتا ئێستا من زۆر کەس کە سەردانی کلینیکیشی کردبێ پێوتم بۆ خۆت Hollywood smile نەکردووە دانەکانی خۆم زۆر بە باشترە زانم لە Hollywood smile و بە هەموو چارەخوازێکیشم وتووە ئەوەی کە ئێستا لە شاشەی کورساتی عەزیزەوە بمبینێ ئەزانێت کە سەردانی کردبێتم پێم وتووە من قەت هانم نەیاوە بۆ Hollywood smile Hollywood smile با بڵێین دۆزینەوەیەکی زۆر باش بوو و چارەسەرێکی زۆر خێرایە بۆ گۆڕینی شێوە و با بڵێین دەرکەوتنی دانەکان و ڕوخسار و پێکەنین و ئەمانە، بەڵام نابێت ئەوەمان لە بیر بچێت کە دانەکانی خۆمان زۆر زۆر باشترە ئەگەر بتوانین دانەکانی خۆمان ڕێککردنەوەی بۆ بکەین، ئەگەر بتوانین دانەکانی خۆمان تەندروست ڕابگرین و پاک و تەمیز ڕایبگرین زۆر زۆر با بڵێین مانەوەی زیاترە، تەمەنی دانەکانی خۆمان زۆر زیاترە لەو دانە دەستکردانی کە دروست دەکرێت. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر هەر لە قسەکانی خۆتەوە کە باسی Hollywood smile ت کرد زۆر کەس هەیە ئێستا ئەڵێت ئەمەوێ Hollywood smile کەم هەرچەنە دانەکانی هیچ کێشەی نییە جا ئەمەوێ ڕێک ئەو پرسیارە بکەم بۆی زیاتر هۆشدار بێت هۆشداری بدەین بە بینەران ئایا direct veneer و Hollywood smile بۆ هەموو کەسێک گونجاوە بیکات و ئاسایی بێت؟ بۆ هەموو کەسێک نەگونجاوە، کەوتووەتە سەر ئەوەی کە ئەو چارەخوازی سەردانت ئەکات چ کێشەیەکی هەیە، بۆ چ گرفتێک سەردانی کردووی. هەنێک جار با بڵێین ڕەنگی دانەکان بەرەو بە تایبەتی لە دوای تەمەنی 35 ساڵی و 40 ساڵیەوە بەرەو بۆری ئەڕوات، لەبەرئەوەی مینای دانەکان ئەو ڕووپۆشەی کە دەوری دانەکان یاوە ئەو بریقە و ئەو با بڵێین جوانیی نامێنێت، ئەو سپێتییە لە دەست دەیات، ئیتر بە هۆکاری دەرەکی بێت کە خواردنەوەی قاوە و چای زۆرە یان بە خواردنەوە گازییەکانە بە ڕێژەیەکی زۆر یان بە چوزانم ئەم دووکەڵ و vape و جگەرە و نێرگەلە و یان بە هۆکاری ئەوەی کە دانەکە مەسەلەن لەوانەیە بە بۆنەی زەبرێکی دەرەکیەوە لە ڕووداوێکی ئوتومبێلا یان لە ڕووداوی پاسکیل کەوتووەتە خوارەوە کە دانەکانی ئەمرێت با بڵین یان شکانی بەسەرایەت یان زیندوێتی دانەکە نامێنێت، vital tooth نامێنێ با بڵێین، دانێکی مردووە لە دەمیا، ئەمە بۆر ئەبێ و بە هیچ ڕێگەیەکی کاریگەری وامان نییە کە بە شێوە سروشتێکی جاران سپی کاتەوە، لەم حاڵەتانەیە گرنگە کە تۆ بتوانیت Hollywood smile ی بۆ بکەی. Hollywood smile یش وەکو زاراوە خەڵک زۆر بە غەڵەت لێی تێگەشتووە، وەکو ئەوە لێی تێگەشتووە کە ئەمە جۆرێکی دیاریکراوی جوانکارییە، هەموو جوانکارییەک لە دانە پێی وترێ Hollywood smile. ئیتر ئایا بە پڕکردنەوە بێت، ئایا بە direct و indirect veneer بێت، ئایا بە کیف بێت، Hollywood smile کاتی خۆی بۆ ئەکتەرەکانی هۆلیود خەندەیەکی جوانیان هەبێت دەرکەوتنا و لە ڕۆڵ بینینا و لە فیلمەکانیانە زیاتر بۆ ئەوان بەکارهێنراوە. Hollywood smile مەبەستی ئەوەیە کە تۆ خەندەیەکی ئەو ئەستێرە بەناوبانگانی هۆلیودت هەبێ. دیاری نەکراوە کە ئەمە veneer ە، ئەمە direct veneer ە، indirect veneer ە، Emax و zircon ە، جۆرەکانی crown ە، یەعنی بە شێوەیەکی گشتی جوانکارییەکە Hollywood smile ە. ئیتر تۆ بە چ شێوازێک ئەیکەی ئەوە ئەکەوێتەوە سەر ئەوەی کە ئەو چارەخوازە چی پێویستە. زۆر چاکە دکتۆر ئەمەوێ هۆشدارییەکی تر تایبەت بە هاوڵاتیان بڵاوکەینەوە. زۆرێک لە ئێستا پێیان وایە کە ددانێکی جوان ئەبێ زۆر زۆر سپی بێ ئەگەر سپی نەبێ ئەمە دانێکی جوان نییە پێمان بڵیت دانێکی جوان چۆنە پێمان بڵێ کە خودی هاوڵاتیان کاتێ بۆ نمونە سەردانی پزیشکێکی دانەکەن و ئەیانەوێ دانەکەیان جوان بێ ئەبێ دانەکە زۆر زۆر سپی بێت و وەکو ئەو ڕەنگی کوپە بێت و وەکو سپیەکی ئەو کراسی بەڕێزەوە ئەوەش هەر بە هەمان شێوە دووبارە چاولێکەریە من دایمەن بۆ چارەخوازی ڕوونەکەمەوە زۆر گرنگە کە لەگەڵ شێوەی face، شێوەی دموچاو و ڕەنگی پێستی کەسەکەیا بگونجێت. هیچ جوان نییە کە کەسێک. گەنم ڕەنگ بێت یان ئەسمەر بێت دانێکی سپی شیری زۆر تیژ بۆ دانەکانی دروست بکرێت. زۆر گرنگە کە هارمۆنیەت هەبێت لە نێوان سپێنەی چاوی ئەو کەسە و دانەکانیان. ناڵێم هەمان tone ی سپێتی هەبێ لەگەڵ سپێنەی چاویا بەڵام ئەبێ لەگەڵ ڕەنگی پێست و لەگەڵ سپێنەی چاویا بگونجێ. دایمەن نەخۆش حەزەکا سپیتر بێ بەڵام کەتەلۆگ هەیە هی ڕەنگەکان بۆ دانەکە لەسەر دوموچاوی نەخۆشەکە تاقیەکەیتەوە مەسەلەن ئەو حەزی لە سپیترینەکەیەتی کامەی لە هەمووی سپیترە بەڵام یەک دوو tone کاڵتری بۆ یانی با بڵێین تۆختری بۆ تاقیەکەمەوە لەوەی کە بە ڕای من گونجاوترە یان جوانتر دەرەکەوێت سەیرەکات فعلەن زۆر سروشتی تر دەرەکەوێت دانەکان ئەگەر بەو شێوەیە بکرێ مەرج نییە تۆ بەس لەبەرەوەی دانێکی ڕێکە هەبێت لە دوورەوە بزانن کە ئەو دانە و دەستکردە ئەوەنە سپی بێت بریقەی بێ یان لە کاتی پێکەنین و قسەکردنا زۆر ناسروشتیانە دەربکەوێ لەبەرئەوە هەنێک جار بەڵام هەنێک جاریش چارەخواز قەناعەت ناکا و حەزەکات بەو سپێتیە بێت کە هاوڕێکەی کردوێتی یان خزمەکەی کردوێتی ئەمیش ئەیەوێت وەکو ئەو دانی سپی دەرکەوێت مەرج نییە ئەوەی کە لەو هات لە تۆ بێت بەو شێوەیە زۆر گرنگە بە پێی ڕەنگی پێست بە پێی ڕەنگی سپێنەی چاو با بڵێین ڕەنگەکە هەڵبژێرێت. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر یەکێک تر لە پرسیارەکان جۆرەکانی پشکنینە کە ئەگەر هاوکارانم یارمەتیم بن ڕسمەکان بخەنە سەر شاشەکە بۆی کە باسی بکەین بەرمنا ئەگەر ڕوونکردنەوەمان بۆ بی سەبارەت بەم وێنەیە. بەڵێ جۆرەکانی تیشک چەند جۆرێکمان هەیە خۆشبەختانە ستا زۆرینەی زۆری جۆرەکانی تیشک لە سلێمانی و لە کوردستانا بە شێوەیەکی گشتی بەردەستە ئەمە orthopantomogram ی پێوترێ واتە OPG بە کورتی. دەرکەوتنی هەردوو شەویلگەی سەر و خوارە و هەموو دانەکانە لە تیشکێکی دیاریکراوە لە پەڕەیەکی تیشکیە با بڵێین لە ئەشعەیەکە ئەمە زیاتر بەکارەهێنرێت بۆ تێگەیشتنی سەرجەم ئەو گرفت و با بڵێین کێشانەی کە لە دەمودانی هەر چارەخوازیەکە هەبێت ئیتر لە ئێس ئێسک بێت، پووکەشانی دەوری دانەکان بێت، دانەکان بە شێوەیەکی گشتی و لە چەند بوارێکیشا سوودی لێ وەرەگیرێت. ئەتوانین بە کورتی باسی بکەین، با بڵێین ئاستی دابەزین و بەرزبوونەوەی پووک یان ئێسک و هەروەها هەنێک بوونی هەنێک جۆری tumor و lesion با بڵێین گرێ کە هەنێک جار بە چاو بینین یان بە پشکنینی چاو هەستی پێ ناکرێت لە ژێر ئێسک و پوکەکەیە و بەدەر لەوەش مەسەلەن ئەگەر چەندانی ئەو کەسە دەمار بڕینی بۆ کراوە یان پڕکردنەوەی بۆ کراوە ئایا هۆکاری ئەوەی کە مەسەلەن پڕی کردوەوە بەڵام دانەکەی ئازاری هەیە زۆر جار بەم جۆرە تیشکانە بۆمان دەرەکەوێت. باش دواتر. بەڵێ یەکێک لە خاڵەکانی کە هاوڵاتیان زۆر لێرەیە زۆر زۆر پرسیاریان لەسەری هەیە کاتێک کە هاوڵاتیەکێت بۆ لای بەڕێزتان پێشنیاری ئەنجامدانی یەکێک لە جۆرەکانی ئەم تیشکەی بۆکەن بۆ نمونە دەماربڕینێکی پێویستە لەوانەیە سێ چوار جار ئەمە بچێتە بەر ئەم تیشکە و بچێتە بەر زیانی ئەم تیشکە یەکسەر بیر لەوەکەنەوە ئەڵێن خوا نەخواستە تووشی شێرپەنجە ئەبین پێی یان خانمێکی دووگیان لەوە ترسێ کە کێشە بۆ کۆرپەکەی دروست کا. باسێک لەمە بکەین زیانەکانی ئەم تیشکانەی کە تایبەت لە پزیشکی دانا بەکارئێنرێ ئایا هەر بەڕاستی زیانێکی ئەونە گەورەی هەیە کە ببێتە هۆکارێ بۆ شێرپەنجە؟ سەیری کە هەموو جۆرێکی تیشک زیانی هەیە بەڵام بە بەراورد بە جۆرەکانی تری تیشک کە بۆ پەلەکان یان بۆ سنگ و سەر و هەناو بەکارئەهێنرێت dose ی ئەم تیشکەی کە بۆ دان بەکارهێنرێت زۆر زۆر کەمترە بە تایبەتی ئەم ئامێرانەی تازە هاتوون پێشکەوتوون digitalized ن و زۆر زۆر با بڵێین زەرەری زەرەر و زیانی تیشکەکە بۆ چارەخواز کەمترە و بێگومان بۆ خانمی دووگیان با بڵێین بەدلەیەک لەبەرەکرێت لیدەپرۆنی پێوترێ بۆ ئەوەی هیچ بە هیچ شێوەیەک زەرەر بەر کۆرپەی خانمەکە نەکەوێ و لە هەموو حاڵەتێکیشا ئەمە پێویست ناکات OPG بۆ بگیرێ بۆ حاڵەتی کە جەناب باسی کرد بۆ دەمار بڕین چەند قۆناغێکی هەیە لە یەک قۆناغانیە لە دوسێ قۆناغا تۆ پێویستت بە گرتنی تیشک هەیە لەو حاڵەتانە periapical ێکی بۆ گیرێ تیشکێکی بچووکە تەنها بۆ دانێک یان دوو دان سوودی لێ بینرێ. ئەمە لە سەرەتایا گرنگە ئەم جۆرە تیشکە OPG بگیرێت بۆ ئەوەی بە شێوەیەکی گشتی بارودۆخی یان تەندروستی دەمودانی ئەو چارەخوازە یان ئەو نەخۆشە ڕوون و ئاشکرا بێت و هەچ گرفتێک یان هەر کێشەیەکی هەبێت بە پلان ئیشی لەسەر بکرێت. بەڵێ دەست خۆش دکتۆر ئەگەر ڕوونکردنەوەمان بۆ بی سەبارەت بەم تیشکە و تیشکێکی تریش ماوە؟ بە هەمان شێوە ئەمەش هەر OPG وەکوی دوایی. ئەگەر هاوکارانم یارمەتیم بەن ئەمەیان. ئەمەیان تیش تەبعەن ئەو OPG کە پێشتر دەرکەوتبوو ئەمە دوو ڕەهەندییە با بڵێین 2D یە بەڵام دوای ئەمە جیهازی ئەمە دانرا cone beam computed tomography CBCT. کە ئەمە سێ ڕەهەندییە با بڵێین 3D یە و لە زۆر زۆر بوارە خزمەتی بە هەموو لایەنەکانی تەندروستی بە گشتی و با بڵێین تەندروستی دەمودانیش بە شێوەیەکی تایبەت کردووە چونکە زۆر گرنگە بۆ دەستنیشانکردنی با بڵێین هەم ئەو پێوانانەی کە لە ئێسکا بەکارئەهێنرێ بۆ چاندنی دان گرنگە بۆ دەستنیشانکردنی شوێنی دەقیق با بڵێن exact location ی ئەو tumor و lesion انەی کە هەیە بۆی کاتێک کە تۆ نەشتەرگەریەکرێت زەرەر لە بەشێکی زۆری شەویلگەکە نەیرێت تەنها لەو شوێنە دیاریکراوەیان نەشتەرگەری بۆ بکرێت بە هەمان شێوە بۆ دەمار بڕین زۆر جار بە بۆنەی ئەو anatomical variation یان با بڵێین ئەو جیاوازیە خواکردانەی کە لە دانی چارەخوازەکانا هەیە، دانی هیچ کەسێک وەک کەسێکی کە نییە، گۆڕانکاری لە ژمارەی ڕەگەکانیا هەیە، گۆڕانکاری لە لێبوونەوەی لقی لاوەکی لە ڕەگی ددانەکانا هەیە، تۆ دەماربڕینیشی بۆ کەی بەڵام پاش ماوەیەک گەر ئەڵێ ئازارم هەیە یان هەوکردنی ئەبێت کێشەی بۆ دروست ئەبێت، بە بۆنەی ئەم جۆرە تیشکانەوە باشتر بۆمان دەرەکەوێت کە لەوانەیە لقێکی لاوەکی هەبووبێت لە ڕەگی دانەکەیا کە پڕ نەکرابێتەوە. لە بوارەکانی نەشتەرگەری شەویلگە و ڕوا زۆر سوودی لێ ئەبینرێت، لە بواری نەشتەرگەری پووکا زۆر سوودی لێ ئەبینرێت. ئەمە ئەتوان بڵێم داهێنانێکی گەورە بوو لە بواری تەندروستی دانا. باشە دکتۆر لە لەم تیشکانەی کە باست کرد لە زانستی بەرەوپێشچوونی پزیشکی ددانە، ئەم تیشکانە تەنها بۆ وەکو دەستنیشانکردنی حاڵەتێک و نەخۆشییەک بەکاریەت یا ئەکرێت جۆرە جیاوازەکانی تیشک وەکو چارەسەرێکی جۆرێکی نەخۆشی تایبەت بە زانستی پزیشکی ددان دابنرێت؟ زیاتر ئەم تیشکانەی کە ئێستا لەبەردەستە و باسمان کرد چ OPG جۆرێکی تری تیشک هەیە کە cephalometry پێوترێ ئەوە لەسەر لە با بڵێین پرۆفایلی چارەخوازەکەمان بۆ دەرەخات ئەو گۆڕانکاریانەی کە لە جووتبوونی دانەکانە و لە گەشەی دانەکانە بە بۆنەی ئەو تیشکەوە دروست دەبێت، چ ئەو cephalometry ە، چ OPG، چ CBCT ئەمانە زیاتر هۆکارن یان کارای یاریدەدەرن بۆ ئاسانکردنی دەستنیشانی نەخۆشیەکان نەک وەکو چارەسەر. بەڵام بێگومان جۆری تری تیشک هەیە کە لەیزەر بە تایبەتی ئەمە توانرێت سوودی لێ ببینرێت هەم لە سپی کردنەوەی دانە، هەم لە نەشتەرگەریە، هەم لە نەهێشتنی ئاڵ بوونەوە و هەستیاری دانەکانە، لە زۆر بوارا سوودی لێ بینرێت. دەست خۆش دکتۆر ڕەوا. ئینجا دکتۆر ڕەوا ئێمە دیاریەکمان بۆ تۆ ئامادە کردووە لەبەرئەوەی پێمان گەشت کە داهاتی پێنج کۆنسێرتی خۆتت داو بە نەخۆشخانەی هیوا و نەخۆشخانەی ژیانەوە گەر هاوکارمان فەرموو. بێگومان هیچیش نییە لە پای ئەوەی کە تۆ کردوتە. خۆش بێ بە عەکسەوە. زۆر بەخێر بێی و زۆر زۆر خۆشحاڵ بووین لەگەڵتان. زۆر بەخێر بێیت. دیارییەکی ئەوەنە نییە لە چاو ئەو هاوکاری و لە چاو ماندووبوونی بەس ویستم ڕاستکردنەوەیەک بکەم بۆ زانیاریەکە من ڕاستە هەموو کۆنسێرتەکانم زۆرینەی کۆنسێرتەکانم خێرخوازی بووە بەڵام ئەوەی لەم دواییانەیە کە با بڵێین کۆتا کۆنسێرتم بوو لە 23 دەی 25 ئەوە بۆ سەنتەری ژیانەوە و نەخۆشخانەی هیوا بوو داهاتەکەیمان پێشکەشی ئەوان کرد و بە خۆشحاڵیەوە سوپاستان ئەکەم شانازی پێوەکەم بە دیاریەکەتان بەڵام من بەڕاستی بۆ ئەرکی سەرشانی خۆم و ویژدانی خۆم و ئەخلاقی میهنی خۆمم کردووە. جێگای شانازیت هەر بژیت. کە لەگەڵمانە بووی جێگەی شانازیت. زۆر بەخێر بێیت. هەر بژیت. شایانی زۆر زیاتریت. هەر بژیت. فەرموو. زۆر پێی هەر ئەزانم. بژیت. ئەرکێکی تایبەتە دکتۆر وەکو خۆت ئاماژەو پێیە زۆر زۆر جوانە زۆر زۆر گەورەیە کە بتوانیت ئەو داهاتی کۆنسەرتەی تایبەتی خۆت ببەخشی بە ئەو چارەخوازانەی. گرنگە مرۆڤ لە هەر شوێنێکا پێی بکرێت بتوانێت ویژدانی خۆی ئاسوودە کات و خزمەتی چواردەورەکەی بکات. ڕاستە دکتۆر گیان ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵمانا بوویت. زیاتر و زۆر بەخێر بێیت. دووبارە سوپاس بۆ ئێوە زۆر زۆر سوپاس بۆ تۆش. هیوادارم بەرنامەکەتان بەردەوام بێت و ان شاء اللە بەنیازی دووبارە بینینەوەتان. هەر بژی زۆر زۆر بەخێر بێیت. دکتۆر من نازانم بە دکتۆر بانت کەم بە مامۆستا بانەکەم بە هونەرمەند بانەکەم. بە خوێندکاری خۆشمان بوویت. من زۆر شانازیەکەم کە فێرخوازێکم لە بەردەستی تۆیا گەورە. نا ئومێدەوارم پزیشکێکی دڵسۆز و بە ئەمەکتان لێ دەرچێت و چاوتان ماچەکەم. هەر بژی زۆر بەخێر بێیت زۆر سپاست دەکەین زۆر سپاس بژیت. زۆر سپاس بۆ ئەم دیاریەش دووبارە. هەر بژی زۆر سپاست دەکەم. ئازیزانم بەم شێوە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم هەمووتان تەندروست باش بن ئاگاتان لە تەندروستی خۆتان بێت خواتان لەگەڵ. ئەزیزانم هیوادارم زۆر زۆر تەندروست باش بن و دووبارە زۆر سپاس بۆ دکتۆر و دەستی ئەلەندیش خۆش بێ بۆی کە ئەو گوڵەی بۆ هێناین و تا کۆمەڵە بڕگە و بابەتی تر هەر لەشتان ساغ بێ خواتان لەگەڵ بێ. دەست.